بینەرانی خۆشەویستی تلەڤیزیۆنی ئیسکرا هەم لە خەمتتانە بۆ بەرنامەیەکی تر لە بەرنامەکانی نگای هەفتە. لەم بەرنامەی نگای هەفتە چەند قسە و باسمان هەست. یەکەم سەبارەت بە یەک زیندانیەکی سیاسی بە ناو محەممەدی نەزەری کە نزیک بە 3 مانگە ها لە ئێعتساب غەزە، و هەروەها قسە و باسی دەکەین لەسەر مەسەلەی تەعلیقی ڕفراندۆم و حەقی جیهای لە کوردستانی عێراقا. بە شوێنێکیشا چەند خەبەر و مەسائلی مهمی تری ئێعترازی لە سەتی سەراسەریە قسە و باسەکەی. بە لەوە واردی ئەم بەحسانە بم، بە ئیتلاعاتان ئەگەینم کومیتە مەرکەزی حزبی کۆمونیستی کارگەری ئێران لە ڕۆژگەری 20 و 21 و 22 ئەم مانگە، مانگی ئۆکتۆبرا، لە واقع 29 مێهر، پلۆنۆمی 47 خۆی بەرگوزار کرد. ئەم پلۆنۆمە نشستی وەسیعی ئەندامانی کومیتە مەرکەزی حزبی کۆمونیستی کرێکاری ئێران بوو، کە بە ماوەی 2 ڕۆژ لەسەر مەسائلی مهمی ئێران و سەتحی دنیا بە تایبەت مەسائلی ئیمڕۆ ئێران قسە و باسمان کرد. بە تایبەت ئەم پلۆنۆمە لەسەر مەسەلەی جنبشی کرێکاری و تەحەزوبی کۆمونیستی و هەروەها ئەم بێسا تەشەکولگەرێک وە ئیمڕۆ لە سەتحی سەراسەریە لە ئێرانە هەست قسە و باسێکی مفەسەڵی کرد. ئومیدوارم بتوانم لە بەرنامەگەر ئایەندە ئەو قەتنامانە وا لەم پلۆنۆمە بە تەسوی بگەیشتووە معرفی بکەم، و بە تایبەت قسە و باسکەرێکی تێروتەسەلتریشی لەسەر بکەین. بالاخرە پلۆنۆمی کومیتە مەرکەزی نشستی وەسیعی ئەندامانی کومیتە مەرکەزیە کە لە هەر 6 مانگ یەک جار بەرگوزارە بێ، و لەم پلۆنۆمە مەسائلی مهمی سیاسی دنیا، گوزارشی حزب، موقعیەتی حزبی کۆمونیستی کارگەری موردی بەحث و بەڕەسی قەرارەگرێ، و ئەو قەتنام و قەرارانە کە قەرار بێت دوای پلۆنۆم حزب زۆرتر بواتە بەرەوە، سیاسەتەکانی ئەمەڵی تر بکا، خۆی ئینتباق با لەسەر ئەوزاعی ئێران بە تایبەت و جنبشی سەرنگونی تاریفە کریە. لەم پلۆنۆما چەند قەتنامە تەسویب کرا کە ئومیدوارم بتوانین قسە و باسێکی مفەسەڵی لەسەر بکەین. ئەوە مەعلوم بوو ئەم پلۆنۆمە زۆرترین قسەی لەسەر مەسائلی تەشەکولهای جاری وا لە ناو جامعە هەیە، جنبشی کرێکاری، و بە تایبەت لە دەستانی محەممەدی جەراحی، ئەندام و کادری حزبی کۆمونیستی کرێکاری ئێران قسە و باسی کرد، و مەوقەیەتی جنبشی کرێکاری و حزبی هەر لەم رابطە موردی بەڕەسی قەرەردا. نوکتەیەک تر وا گەرەکم بوو هەر لە سەرەتا باسی کەم بۆتە. ئەخیرەن لە شارەکانی ئێرانە، بە تایبەت ئامل و چەند شاری ترا، بێسا دووچەرخە سەواری ژنان و پیاوان دەستی پێکەوە. ڕۆژێک بێسا وا ناویە سێشەمەگەری دووچەرخە سواری شروع بووە، و ئەمە سابقەیەکی زۆر طولانی هەیە لە شارەکانی کوردستانی ئێرانە، بە تایبەت لە مەریوانە، سنەوە، شارەکانی تر، کە ناوی سێشەمەهای بدونە خودڕۆ بوو، و ئەمە یەکێ لەو جەنبەگەر ئێعترازیە و یا گوڵگەشت و پیکنیک و کاری ئبتکاریە بوو کە مردمی شارەکانی ئێران سابقەکەی لە عێراکۆ دەستی پێکرد چەند ساڵەمەوبەر، گسترشی پەیدا کرد، و مردم بۆ ئەوە کە بگەن بە شرایطێکە کە محیطێکی ئەمنی بێسا تەنەفوسی بۆ خۆیان ئیجاد بکەن، ئەلامیان کرد ڕۆژگە سێشەمە بدونە خودڕۆ لە شارەکانە گەشتکەم، و بە دووچەرخە سوار لە دووچەرخە ئیستفادە بکەن. ئەلبەتە ئەم جنبشە و ئەم تەحەرکە موردی مخالفەتی ڕژیمی جمهوری ئیسلامی قەراری گرت، بەریان پێگرت
ئەوەوتیان ژنان نابێت لە مەلەی ئامە دوو چەخە سواری کەم جوابی محکەمیان پیان داوە و ئیدامەی بوو مدەتێکە کەمترۆ بووە. ئێمە ئومیدوارین بەم ستارتەکە لە شارەکانی ئێرانە بەتایبێت لە ئامل و چەند شار ترا دەستی پێکردووە، مردمی شارەکانی کوردستان بەتایبێت مەریوان و سنە و سەخز و بۆکان و مەهاباد و جێگەتر کە ئیبتکاری ئەم کاریانە بووە حتما زیونی بکەنەوەەوە سێشەمە های بدون خودرۆ و دووچەرخە سواری تێکلاوی ژنان و پیاوان ئیدامە بدە. ئەمە مەسلەیەکی زۆر مهمە لە فەزای اعترازی و لە فەزای هەمبەستگی و شادی و لە کەناری یەکبوونی مردمە لە ئێرانە. نکتەی وا مهمە ئێستگارێت مەقدار مفەسڵ قسەی لەسەر بکەم، مەسلەی زندانیەکی سیاسیە بە ناوی محەممەدی نەزەری کە زندانیەکی سیاسیە لە ساڵی 1373 کە هێشتا 23 ساڵی بووە دەستگیرە بە جرمی بە ئێسلا هەواداری لە حزبی دموکراتی کوردستانیە. محەممەدی نەزەری وەختی دەستگیرەوێ لە وەختە 23 ساڵیە بێ و محکومە بە ئیعدام. دوای مدەتێ محکومیەتەکەی دەرەجەیەك تەخفیف پێیاکا و تەبدیلەوێ بە حەبسی عەبد و ماوەی 24 ساڵە بدونە مەرەخەسی، نە مەرەخەسیکی گرتووە، نە لە زندان هاتووە سەر دەرەوە، ها لە زندانەکانی رژیمی جەنایەتکاری جمهوری ئیسلامیە. معمولاً لە قوانینە حتە لە قوانینی خودی جمهوری ئیسلامیە زندانیەکە ئەمە نازە لە زندانە بێ حکومەکەی مجددەن تەخفیف پێیاکە تێتە 15 ساڵ و ئەبێ مەرەخەس بێ. و تا ئیسە محەممەدی نەزەری کە زیاتر لە 24 ساڵەها لە زندانە ئەم قانونە شامڵی نەبووە. ئەو بە ئێتراز بە بێتەوەجوهی و لەجێکە مقاماتی زندان و جمهوری ئیسلامی کەندەر حەق بە ئەو ئێتساب غەزای کردووە و ئەم ئێتساب غەزایە ماوەی 3 مانگە ئیدامە هەیە. لە نەزەری ئەفکاری عمومیە و سەتحی بین الملل و حقوقی بەشەر و فریق نەهاد و تەشەکولها نامەی محکومیەتی ئەقدامات و ئەعماڵی خەشن و خراپی جمهوری ئیسلامی موردی نەقد و بێسا ناڕەزایەتی قراری گرتووە. نەهادهای مختلف و عەرزم کردی حقوق بەشەری و زۆربەی زۆر نەهادهای دفاع لە زندانیانی سیاسی بەم حکومە ئێعترازیان کردووە و خواهانی ئەوە بوون بە زووی محەممەدی نەزەری ئازاد بێ. ئیسە ئەو زیاتر متاسفانە لە 3 مانگە ها لە زندانە، وەزێتێکی جسمی زۆر خراپی هەیە و هەر لحظە ممکنە یان عزیزی خۆی لەدەست بدە. لە هەر سوورەت محەممەدی نەزەری لە تەسلیمەکەی خۆی ساقە ئێتساب غەزای کردووە، ئێترازی کردووە بەم نەوعە ئەعماڵی خشونەت ئامیزە کە لە زندانە دەرهەق بە ئەو ئەنجامە درێت. ئێمە و فرەی نەهادهای تەرەوە عەرزم کردن لە محەممەدی نەزەری دفاعمان کردووە. ئیسە وەختیە کە مردمی شارەکانی کوردستانی ئێران واقعاً لە مەسەلە ئەگەر ئیتلاعیان نیە بڕۆن ئیتلاعاتێکی کافی بەدەست بێرن، ئێتراز بکەن و لە گیانی محەممەدی نەزەری لە واقعە دفاع بکەن. کەسێک کە زیاتر لە 3 مانگە ئێتساب غەزای کردووە گیانی ها لە خەتەرە، ئێتساب غەزاکەی ممکنە هەر لحظە تەبدیل بەوە کە قەلبی بوێسێت و جسمێکی زۆر نامساعدی پەیا کردووە، بە شدت زەعیف بووە، وەزیەتی زەربانی قەلبی، ئەندامەکان بەدەنی تاوان خەریکە لە کارەکەوێ و ئەم کەسە لە زندانی ئەم ڕژیمی هاری جمهوری ئیسلامیە ئەحتیاجی هەیە بە حمایەت و پشتیوانی ئێوە مردمی شارەکانی کوردستانی ئێرە. تۆڕی ئەم حمایەتان ئەوەیە کە لە هەرکوێ ئیتلاعاتی بەدەستێن و خانەوادی ئەم زندانی سیاسی هەیە لەگەڵ ئەوانە تەماس بگرن، حمایەتی خۆتان ئەعلام بکەن، قەتنامەیەکی چەرخەتی بنووسن و مردمی شارەکان ئیمزای بکەن و خواهانی ئازادی فەوری محەممەدی نەزەری بن کە لە مەرگ نەجات پێ بکە لە واقع. و محەممەدی نەزەری زیاتر لە 24 ساڵە ها لە زندانی جمهوری ئیسلامیە بە جرمی ئەوە کە گەرەکی بووە
لە حزبێک حمایەتکە یا هەواداری بکە. ئەمە ئبتداییترین و پێشپا ئوفتادەترین حەقی ئینسانیە کارکەس لە تواوی دنیاوە لە چل ئێرانە ئەبێ بیبێ. هەرکەس ئازادە لە هەر حزبێکی سیاسی، لە هەر ئۆرگانێکی سیاسی، لە هەر دین و ئاینێک حمایەتکە یا هەواداری بکە. ئەمە تەنها لە ڕژیمی ئستبدادی فاشیزمی ئیسلامی جمهوری ئیسلامی ئەمشتانە ئازادی بەیان تەرەفداری لە ئەحزاب قەدەغەن، هەروە کە کەسێکە گە بەهایی بێ جرمی ئەعدام دەیگرن یا دیگەر ئەندیشان ئەزیەتەکەن یا هەمجنسکرایان بێسڵا موردی ئەزیەت و ئازار یا حەتا زندان و ئعدام قەرارەگرن، ئەمیشە تەرەفداری و حەمایەت و هەواداری لە ئەحزابیش بەم شکڵە کە گشتی ها لە کاسەی مەسئلەی ئازادی بەیان و پێشێلکردنی ئازادی بەیان و تەشەکولە کە بە قدمەتی عمری ڕەشی ئەم ڕژیمی جەنایەتکاری ئیسلامیە لە ئێرانە وجودی بووە. بەمە ئێتراز کەن، خواهانی ئەوە بن کە بە فەوری محەممەدی نەزەری ئازاد بێ، ئینسانێکە هەواداری حزبێ بووە بە زیاتر لە 24 ساڵە خستوویانە سە زندان، زندگی و گیان و هەست و نیستیان بەگرۆ گرتووە. دوای 24 ساڵ زندانی بوون دەسی داوە بە ئێتساب غەزا کە ئازاد بێ، ئەتوانی دوای 15 ساڵیش ئازاد بێ. ئەسن حەقی نەبوو لە زندانە بمێنێتەوە. هەواداری و حەمایەت هەر حزبێک جزوی حەقی هەر ئینسانێکە، نابێ مەسایلی ئەمنیەتی بێرن تەحتی ئەوە کە تۆ هەواداری حزبێکی ئەمنیەتی مەملەکەت یا کشورتان خصوص ڕێە مردم بخەنە زنار. ئەمە حکامە حکامێکی باتڵە و مردم ئەبێ عەلەیهی ئەمە ئێتراز کرد کە کردوویانە. لە نەتیجە ئێمە داواتان لێەکەین ئیقدامی فەوری بکەن، قەتنامە یا هەر بەیانی یا هەر تۆمارێک کە توانن جەمۆ بکەن لەگەڵ خانەوادەی محەممەدی نەزەریە تەماس بگرن، لە هەرکێ بۆتانە کرێت تەجەمعاتێکی حمایەتی بە عەکسی محەممەدی نەزەریە بەرز ئەعلام بکەن، بەرپا بکەن، عەکسی بەرزۆ بکەن و واقەعا خواهانی ئەوە بن کە محەممەدی نەزەری فەوری ئێتساب غەزاکەی تەواو بکات و لە زندان ئازاد بێ. ئەم ئیقدامە ئیقدامێکی کاملاً ئینسانیە. ئێوە ئەگەر بیکەن دەرحەق بە کەسێ کە گیانی حالە خەتەرە، ممکنە هەر لحظە لە بین بچێ، ولی ئیقدامێکی مشتەرکی ئێوە لە شارەکانی کوردستانی ئێرانە سەبەبەیە کە گیانی خۆی بگرێتەوە، ئیدامە حەیات بە و گیانی عزیزی حفظکە. ئەمە مەسلەیەکی مهمە و خواهشتان لێەکەین، فراخانتان پێدێ کە لەم مەسئلە بەم مەسئلە تەوجه جدی بکەن. ئازادی محەممەدی نەزەری ئەمری تەواوی ئینسانگەرێکە و لە ڕووی ئەم کورێ زەمینە لە کوردستانە لە ئێرانە زندگیەکەن. تا سوێ ئومیدوارم شاهدی خەبەرگەرێکی خۆش بین، ئێوە حمایەت بکەن و ئەم ئینسانە کە گیانی لە خەتەرە محەممەدی نەزەری فەوری ئازاد بێ و بە تەنێکی ئێستا سالمە و کە لە زندان ئازاد بووە بگەڕێتەوە بۆ ناو خانەوادەی. و ئەمە واقعاً مۆفەقیەتێکی زۆر گەورەیە بە نەفعی ئینسانیەت و بە نەفعی حرمەت و کەرامەتی تاوی ئێمە ئینسانەکان کە لەربان ئەم کورێ زەمینە و زندگیەکەین. داواتان لێەکەین ئەم فراخانە جددی بگرن و داواتان لێەکەین تەلاش بکەن کە محەممەدی نەزەری فەوری ئازاد بێ. تمی تری ئەم بەرنامەی ئێمە ئەزەکەم قسە باسێکتان لە تکا بکەم مربوطە بە مەسئلەی ڕفراندوم و حەقی مردم و مەسلەی حەقی مردم و ڕفراندومیان کرد بۆ جیایی و ئیستقلالی کوردستان. لەم بابەتەوە زۆر قسەمان کردووە، چەندین بەرنامەمان بووە لە زەوایای مختلف و مەسلەی ڕفراندوم، مۆقعیەتی ئەحزابی، ئیقلیمی کوردستان، نەزەری مردم، نکات مثبتێک ئەم ڕفراندۆمە هەسی مەوانەیەک وا وجودی هەست، مۆزعی دەوڵەتەکان بە تایبەت دەوڵەتەکانی هاوسەی کوردستانی عێراق جمهوری ئیسلامی، دەوڵەتی مەرکەزی و دەوڵەتی تورکیەمان قسەک لێ کردووە. ئەمە مەسلەیە کە بۆ ئێوەش
مردم لە شارەکانی کوردستانی ئێرانە کاملاً ئاشناس، و مردمی شارەکانی کوردستان بە دلیلی ڕەفت و ئامەد، بە دلیلی ڕابطەیەکی زۆر نزیک وا لەگەڵ مردمی کوردستانی عێراق و سیاست لەو مەملەکەتە هەستیان، بالاخره ڕفراندۆم و ئیتفاقات و ڕوویدادگەری وا هاتووە سەبەرەوە، غەریبە نیە و ئاشنایە بۆتان. من گەرەکم یە قسەیەکی تازە بکەم. گەرەکم ئەوە بێژم کە لە چەند ڕۆژی گذەشتەوە کە بێسا حملەیەکی خوێنین کرا بە کەرکووک، نیروهای بێسا هەشت شەعبی و سپای پاسداران و قاسمی سلەیمانی و جمهوری ئیسلامی و دەوڵەتی مەرکەزی حملەیان کرد بە کەرکووک، و گەرەکیان بوو لە تاریخی کەرکووکەوە مەسەلەی ئیستیقلالی کوردستان سەد بکەن و بە تەعلیقی دەربێرن، بالاخره بە حکمی میلیتاریزمی نظامی لەلایەکەوە و هاوکاریگەرێک لە ناو خودی ئەحزابی ناسیۆنالیستی ئیقلیمی کوردستانە وجودی بوو بۆ هەدافی خۆیانە گەیشتن. مردم فستیواڵێکیان بەرگوزار کرد، مردم 92% زیاتر لە 2 میلیۆن نەفەر، نزیک بە 3 میلیۆن هاتنە ناو ڕفراندۆم. لە ڕفراندۆما بەشداریان کرد و ئەکسەریەتێکی بان 92% لە مردمە ڕێیان بە جیایی و ئیستیقلال کوردستاندا. ئەمە حەقی تەبیعی و عادلانەی هەر مەملەکەتێکەوە مردمی کوردستانە کە مەسەلەی کورد و مەسەلەی ملیتیان مەترەحە. دە نەتیجە مردم زۆر لە سەتحێکی بان بە ئاگاهیەکی سیاسی بانەوە لەم ڕفراندۆم بەشتاریان کرد کە مۆقعیەتی خۆیان لەم حاڵەتی وێرانی و سەرگەردانیە دەربێرن. و هەموو کەسێکیش ئەیزانی ئەم ڕفراندۆمە لە دەرەجەی ئەوەڵە ئەوە نییە کە دەست دەسەڵاتداری ئەحزابی ئەقلیمی کوردستان، بارزانی و ئیتحادیە میهەنی و گۆران و حەرەکەتە ئیسلامیەکان کۆتاها بێتەوە. بەڵام خودی نەفسی بەشداربوونیان لە ڕفراندۆمە و خودی نەفسی حەق بە ئیستیقلالی کوردستان ڕێیبەوە و خاهانی ئەوە بوون کە لە عێراق جیا بنەوە مستەقل بن، مەسەلەیەک و سەرمایەکی سیاسیە بۆ مردمی کوردستانی عێراق، و ئەمەیانە بێسا عملی کرد، هەرچەند لە مقابڵی تەوتەئە و بێسا سەدی مخالفەتی دەوڵەتەکانە ڕووبەڕوو. ئەمە کەماکان بەشداری مردم لە ڕفراندۆمە، حەق بە جیایی، سەرمایەیەکی گەورە، دەستاوردێکی گەورەیە بۆ مردمی کوردستانی عێراق، و هەر لحظە توانن لە تەناسب قوایەکی مناسبە حتا دوفاکتۆیش بێ لەم دەستاوردە دفاع بکەن و زوینی بکەنەوە. بەڵام لە شرایط ئیسا متاسفانە دەوڵەتگەری بێسا ئێران، تورکیا و دەوڵەتی مەرکەزی مخالفەتیان کرد بە تەسەرروفی مجددی کەرکووک. ئەحزابی ئەقلیمی کوردستان بە تایبەت بارزانیان وادار کرد کە ئەعلان بکەن کە ڕفراندۆم تەعلیقە بێ و فێرن بەحسێ نییە و واردی دۆرێکی تر مذاکرە بوون. ئەلبەتە تەعلیقی ڕفراندۆمیش ئێوە خۆتان ئاگادانە شتێکی تازە نییە، یانی ئەقدامێ نییە کە نەوتراوێ، هەر لە ڕۆژگەری ئەوەڵی ڕفراندۆمە و لە خودی ڕۆژی ڕفراندۆمە مەسوودی بارزانی ئەعلامی کردوتی ئێمە فەوری جیای ئەعلام ناکەین، ئەوەڵ ڕفراندۆمەکەین و واردی مذاکرە لەگەڵ دەوڵەتی مەرکەزی هابین. وە یانزانی کە تەوانی ئەو کاریانە نیە ئەو کارە بکەن، و مخالفەتی دەوڵەتەکان وجودی هەیە کە ملیتاریزمی نظامی دەخاڵەتی هەیە، و دەوڵەتگەرێکی هار و جنایەتکار وەک تورکیا و جمهوری ئیسلامی و دەوڵەتی عیبادی قەتعەن ئەم ئیقدامە و ئەم ڕفراندۆمەوە حەقی مردم بۆ جیایی قبول ناکەن. و خۆیشیان ئەعلامیان کرد بوو کە بالاخره دوای ڕفراندۆم ئێمە واردی مذاکرە هابین. لەلایەکی تریشەوە ئەمە بالاخره سیاسەتێ بوو کە ئەتخازیان کرد. خودی بێسا مەوقەیەتێک ئەحزابی ناسیۆنالیست هەیانە و کارنامەیەکی ڕەش کە لە ڕابتە و ئێرتباتیان لەگەڵ دەوڵەتگەری هاوسا وەکو ئێران و جمهوری ئیسلامی هەیە، مانعی بوو بۆ مەکە مردم بە ئیستیقلالی کوردستان بە ڕفراندۆم نەگەن و عملی نەبێت.
هل دلی او روز انتخابات و حمله به اسلام نظامی حمله نظامی حشد شعبی و دولتی مرکزی و قاسمی سلیمانی و سپای پاسداران به کرکوک بو کرکوک لخر عناصری کی بان ل اندامانی کمیته مرکزی دفتری سیاسی رهبری اتحادیه میهنی خانواده طالبانی و کسگری کی تر لگل قاسم سلیمانی هاوکاریان کرد و عمل جبهکانیان فروشت بوان و نیروکان خویان کشاوه تا حشد شعبی راحت تر بتوانه واردی کرکوک به حبات زندگی و مالی مردمی شاریان تالان کرد تعدادی که هم کشت و هم حکمه شاری کرکوکی هم گرده و هم کاره که احزابی ناسیونالیستی تایفه طالبانی جلالی طالبانی که لطوا عمریه اما شغلی بوده اما کاری بوده سازش و مماشات و تعظیم کردن لمقابلی دولتگری بانه به تایبه جمهوری اسلامیه دولتی مرکزیه دولتی ترکیه هم کاری کرده بالاخره جز و کارنامه رشی ام احزابا وال کردستان عراق ام هیچ وقت له ذهنی ام مردمی شارکانی کردستان ایران و عراق پاکو نابید اگر لایک و رفراندوم بشتایل رفراندوم حقی جیایی و تصمیم گرتن بو جیایی و استقلال کردستان عراق حقی کی مسلم بوا تسمایی کی سیاسی زور مهمه بو مردمی شارکانی کردستان عراق لایکو ابي مردم لشاركانا ايران و عراق لهموجيك بزانن كاحزابي ناسيوناليستي امنا كارناميان پر لسازش لجنايات لفساد و امنوع حاكميته و بخرجي انداول بسال گذشته و پروندو كارناميان بو مردمي شاركان لايرانا لعراق لتركيا لهموجيك روشنا و من نشانه ده اگر ام دسمه سیاسی وجودی هست و مردم دوره عبوریان کرد و بر رفراندوم بالاخره حقی جای خویان به نمایش دانیا در سطح بین المللی و دنیا ابی امشه بگن ندسه و که سرنوشتی خویان نده ندس احزابی ناسیونالیستی و به هر درجه بتوانن چپ و کومونیزم لشارکان تقویت کرد و لشارکان ایرانا به هر درجه مردم بتوانن ماهیتی سیاسی و جنایتکارانه و سازشکارانه احزابی ناسیونالیستی بناسن اما مسئله که مهمه ایتر با مرگی جلالی طالبانی لکنار جمهوری اسلامی بشتاری ناکن ایتر رئی جمهور بون جلالی طالبانی یا مسعودی بارزانی خوشحال یا ناکا ایتر ازانن احزابی که ناسیونالیست که به سازش مذاکره گره کیانه اهدافی خویان و کنهادگره کی یا سازمان هایی کی بیسا کناری دولتکان بوانه بروه ابی اشکرا به او احزابی سازش ناپذیرن او تصمیمی گرتوه که قدرتی سیاسی با طبقه کارگر با جامعه با مردم کل شوراکانی خویانه و کاری که سوسیالیستی و رفاه و کرامت با وجود بره کمونیست کنن نتیجه و کاری که احزاب ناسیونالیستی کردیان کاملا روشنه همه ازانین البته دولتگری جنایتکاری ایران ترکیه و دولت عبادی عاملی اصلی صد کردن و یا به تعلیق در هاوردن رفراندوم و حقی جیایی بود اوان بون که به ملیتاریزم امکاریانه کرد و فشاری که زوریان هیده و نتناسب قوایی که نامناسبه که تحمیل یان کرد به سر کردستانی عراقه ام وضعیته به وجود هد لعینی حالا اما فاکتوری که مهمه و سرکیه و مردم ببیناسن ابه کارنامه احزابی ناسیونالیستیش به تایبت احزابی که لقدرت هبون و نالایقی و دزی و فساد خویان در 20 سال گذشته روش به روش زورتر اشکرا کرده به مردم بیناسن و اتکانه کن به احزابی ناسیونالیستی احزابی که کارنامه که کاملا رشیان هیا وقتی هن لقدرت نمونه
کردستانی عراق. در هر صورت قصو باسی زور من کرو لسر مسئله رفراندوم، مسئله حقی جیایی، عواملی منفی، عواملی مثبت، مردم، جایگه هم رفراندوم و آینده قصو باس کرو. ایس آینده ای که نه تیروتارا نه روشنه، معلقه، کما کان جامعه کرسان معلقه، کما کان حال گریو مردم هم دفاع کن لم حقو سرمایه سیاسی خویانه که داویانه بو جیایی ولی رفراندوم و دفاع کن لو اعتراضات و ادامه بدن و اعتراضات و بیسا مبارزات که بو حقوقها بو معیشت علیه بیکاری علیه فساد و دزی لشارکانی کردستانی عراق بو و مردمی کردستانی ایران به نظام توانن گورترین تجربه تاریخ لما سلی رفراندوم لکردستانی عراق بگن. امیدوارم امیش یکی لبحث کن من بید لنگای هفتگر ده هاتوه که مواردی برجسته ام تجربه با مردمی کردستانی ایران مشخص تر بکم و قصوباتی زودتر بکم که بوچی نه به اتکاب کریه با احزابی ناسیونالیستی و بوچی ابه ایما به اتحادی طبقاتی به یکبون من و به کرامتی انسانی خو من زودتر اهمیت بید.